ئەو هەڵانەیە کردوومانە ئێمەی والە کردووە کە خەڵک ناومێت بێ یا ئەو تەسەرفانی کە کردوومانە خەڵک ناومێت بێت چونکە ئێمە بە حەقات لە شاخ واتبان نابوو بە خەڵک خزمەتکاری ئەوان بین بەڵام لێرە مەچوعەکمان وا دەرنەچوو ئێستا بۆشایەکی گەورە لە بینی ئێمە و خەڵکا دروست بووە هەتا ئێمە ئەو بۆشایە پڕ نەکەینەوە بە حەقات پێم وایە ئەوەی کە تێکۆشەرەکان ئەیانەوێ ئەوەی کە خەڵکە ئێوێ و جماوەرەکەمانەوێ و ڕێخستنەکانمانەیەوانەوێ ئاسان بەو مێژۆی کە هەمانە شەڕێکی سەختی خوێنایی ناوخۆمان کرد ئەوەی ئێمە شەهیدمان کرد و چوونە سەرمێتەکەی کوڕی فەقیر و هەژار بوو ئەوەی ڕەفیقەکەی منیش دەتەنیشتمە شەهید و هەر کوڕی فەقیر و هەژار بوو وڵاتمان کاول کرد ئەوەی باسیش پێی نەکردین ئەوەی داگیرکردانی کوردستانیش پێی نەکردین ئێمە بە میلەتەکەی خۆمانمان کرد ئەتوانم بڵێم گەورەترین هێزی خۆمان لە شەڕی ناوخوا لە ناوبرد جگە لە خزمەتی داگیرکردانی کوردستان هیچ دەستکەوتێکی ترمان نەبوو من ئەگەر جێگری سەرۆکی حکومەت بمایە لەم تەوقیتەیە کاوە لەسەر شەقام و لەینە کە ئەگەر بمزانیایە حکومەت توانایەکی هەیە ئەتوانێ دابینی ژیانی خەڵک کات و نایکات یەک ڕۆژنامە کرد.